ئەرک و بەرپرسسیارەتەکانی کابینی نوێمی حکوومەتی هەرێمی کوردستان. وەزارەتی پەروەردە بە هەماهەنگی لەگەڵ ئەنجومەنی وەزیران بەرنمەیەکی باشی داڕشتە بوو بۆ تەواوکردنی ئەو پرۆژانەی کە پیانە وترا پرۆژە تەواو نەکراوەکان و هەروەها بنیادنانی قوتابخانەی نوێ. بەڵام بەداخەوە بە هۆی قەیرانی داراییەوە بۆ ماوەیەک کاریگەری لەسەر ئەم پرۆسەیە و ئەم بەرنمەیە دروست بوو. بەڵام خۆشببختانە حکوومەتی هەرێمی کوردستان توانیوێتی لەسەر ئاسی باڵا و هەروها لەسەر ئاسی وەزارەتی پەروەردە بە هەماهەنگی لەگەڵ ئیدارەی خۆجێی لە پارێزگاکان و دەستەی وەبەرهێنانی هەرێمی کوردستان کە هاندانێکی باش بۆ سەرمایەداران و بۆ بەرهێنەکان لە کوردستان بخڵقێنێ بۆ ئەوەی کە ڕۆڵی گرنجیان هەبێ لە بنیادنانی ژێرخانێکی پەروەردەیی هاوچەرخ و پێشکەشکردنی خزمەتگوزاریە پەروەردەیەکان بە قوتابیان و بە خوێنکارانی کوردستان. لەم نێوەندەشدا دەبینین ئەو سەرمایەدارانەی کە بە ڕوئیایەکی نیشتیمانی و هەروەها بە خەمێکی گەورەوە بیر لە ئایندەی نەوەکانوانەکەنەوە هاوکار و هەماهەنگن لەگەڵ دام و دەستگاکانی حکوومەتی هەرێمی کوردستان بۆ بنیادنانی باخچە و قوتابخانە و پەیمانگا و هەموو ئەو ناوەندانەی کە ناوەندی خوێندنی سەر بە وەزارەتی پەروەردەی هەرێمی کوردستانن. ئەمڕۆ لە پارێزگای هەولێر لە گەڕەشی هەولێری نوێ لەسەر ڕووبەری 5300 مەتر دووجا گروپی کۆمپانیەکانی لالاف قوتابخانەیەکی هەژدە پۆلی بۆ قوتابخانەیەکی بنەڕەتی بۆ دانیشتوانی ئەم گەڕەکە ئەم ناوچە جوگرافیە دروست دەکات کە وا پێدەچێت بە پێو بەرنمەیە کە دانرا و هەماهەنگی کراوە لەگەڵ دەسەی و بەرهێنان برای بەڕێز کاک دکتۆر محەممەد شکوری و هەروەها برای بەڕێز کاک دکتۆر فرسە سۆفی و کۆمپانیاکە کە بتوانێت لە ماوەی ساڵێکا کارەکانی تەواوێ. ئەمە یەکەمین هەنگاو نییە بە ناوی ئەنجومی وەزیرانی هەرێمی کوردستانەوە سوپاسی هەموو و بەرهێنانەکەین کە لە ڕابردوش ڕۆڵی خۆیان بینیوە لە بواری پەرەپێدانی ژێرخانی پەروەردەیی و دروستکردنی قوتابخانەکان و ئەم ڕۆڵا ڕۆڵێکی گرنگە و ڕۆڵێکی مێژوویە و ئەما دەبێتە گەورەترین سەرمایە و گەورەترین ڕەمزی معنەوی بۆ ئەو بەڕێزانە کە جگەل لە ئەرچی بازرگانی و بەرهێنان لە هەرێمی کوردستان ڕۆڵی شانەبێت لە خزمەتکردنی قوتابیان و خوێنکاران لە هەرێمی کوردستان. لە پارێزگاکانی دیکەش ئەم هەنگاوە نراوە، بەڵام لە پارێزگای هەولێر ئەم هەنگاوە بە شێوەیەکی زۆر چڕ هەستی پێدەکرێت و بەرهێنان و بەرهێنەرەکان لێرە و سەرمایەداران لێرە دەتوانن زیاتر هاوکاری کەرتی پەروەردەی حکوومەتی هەرێمی کوردستان بن. ئێمە سوپاسی هەموو لایەکەکەین و داواش لە هەموو و بەرهێن و سەرمایەدارانی کوردستانەکەین، هەموو منداڵانی کوردستان، هەموو قوتابیان و خوێنکاران بەو پەڕی بەرپرسسیارەتیەوە لیان بڕوانن کە هاوکاری حکوومەتی هەرێمی کوردستان و وەزارەتی پەروەردە بن و ئەوەی پێکەوە بتوانین بە هەموو لایەکمان داهاتوویشی باشتر بۆنەوەکانمان بنیاد بنین. لێرەدا زۆر زۆر سپاس بۆ کاک حاجی تۆلی خاوەنی گروپی کۆمپانیەکانی لالاف، سپاس بۆ دەسەی و بەرهێنان کە ڕۆڵی گرنگی هەبوو لە دروستکردنی ئەم پرۆژەیە کە بۆ ماوەی ساڵێک تەواو بێ، سپاس بۆ برای بەڕێز جەناوی پارێزگار کە تیمی هەندەسی پارێزگای هەولێر سەپەرشتی جێبەجێکردنی ئەم پرۆسەیەکەن بە پێی ئەو دیزینەی کرلایەن وەزارەتی پەروەردەوە پەسەند کراوە. داوا لە هەموو سەرمایەدار و وەبەرهێنەر و هەموو بەڕێزانەی دیکەشەکەن کە دەیانەوێت جێپەنجەیەکیان هەبێت لە خزمەتکردن بەنەوەکانی کوردستان بە قوتابیان و بە خوێنکاران بۆ بنیادنانی ئایندەیەکی باشتر لە ڕێگەی وەزارەتی پەروەردەوە و هەروەها دەسەی وەبەرهێنان و هەروەها پارێزگاکان ئێمە دەتوانین تەواوی کاراسانیان پێشکەش بکەین بۆ ئەوەی کە بتوانن قوتابخانەی نوێ لە هەرێمی کوردستان جێبەجێ بکەین. لەگەڵ باشبوونی دۆخی دارایی هەرێمی کوردستان، حکوومەتی هەرێمی کوردستان ئەوە بە ئەرک و بەرپرسسیارەتیشی گەوری خۆی دەزانێ و ئێمە تەواوی پلانەکانمان لە چوارچێوەیەکی استراتیژی داڕشتووە بۆ گەشەپێدانی ژێرخانی پەروەردەیی. بەڵام ئەگەر بۆ کاتێکیش بەهۆی گرفتی دارایی و بۆهی قەیرانی داراییەوە وەسابێتین، ئەمە ئەوە ناگەیەنێ کە ئێمە دەستبەرداری ئەو بەرنمەیە بووین کە پێمان وایە گەشەکردنی پەروەردە و پێشکەوتن و بەستەنداردکردنی پرۆسی پەروەردە لە هەرێمی کوردستان سەرەتا لەەوە دەستپێکە کە ژێرخانێکی پەروەردەیی باشمانەبێ. لە کابینەکانی ڕابردوو لە حکوومەتی هەرێمی کوردستان کار لەم بوارە کراوە و ئەتوانین بڵین بە هەزارها قوتابخانە لە کوردستانە دروست کراون لە ساڵانی ڕابردوو، بەڵام هێشتا پێداویستی وەزارەتی پەروەردەی حکوومەتی هەرێمی کوردستان بە 35000 پۆلی خوێندنە کە نزیکە بێتەوە لە 3000 قوتابخانە لە کوردستان بۆ ئەوەی تەواوی دەوامی قوتابخانەکان لە سەرتاسەری هەرێمی کوردستان بکەینە دەوامێکی ستاندار و یەکداوامی و منداڵانی ئێمە بتوانن بە شێوازێکی مۆدێرنتر
سود لە بنەما پەروەردەیەکان و هەروە بنەما زانستیەکان و بنەماکانی فێربوون وەربگرن. دووبارە سوپاس بۆ هەموو لایەکتان و ئەمڕۆ لێرە بە ناوی حکومەتی هەرێمی کوردستانەوە سوپاسی گروپی کۆمپانیەکانی لالاڤەکەین بۆ ئەم ئەرکێک کە لەسەر شانی خۆیانیان داناوە ئەرچێکی نیشتیمانیە، ئەرچێکە خزمەتی مرۆڤایەتیەکە و هەرچێکی کوردستانیە هیوای دەستخۆشیان بۆ خوازین و داواش لە هەموو ئەو لایەنانەی دیکە دەکەین کە لەوە بەرهێنان و سەرمایەداران کە بتوانن هەوڵەکانیان لەم پێناوەدا چڕتر بکەنەوە بۆ ئەوەی بتوانن خزمەتێکی زیاتری نەوەکانی ئەمە بکەن و شاد و سەربەرز بن. قسەی لەسەرەکریان لە ڕاگەیاندنەکان و قسەی لەسەرەکەیان بەشێک لە پرۆتکاران پێشکەشێکن، بەشێک لە ئیجابیات لە خۆی گرێ و بەشێک لە سربیات لە خۆی گرێ، بەڵام کۆی گشتی دۆخەکە ئەوەیە کە ئابێ هەمومان تەفەهومیەوە بکەین لە حاڵەتێکی ئاسایی و لە ساتێکی ئاسایی ئەمە بڕیار نادەین، لە سای دۆخی کۆرۆنا بڕیارە دێن. ئەمڕۆ لە عێراق وەزارەتی پەروەردەی عێراق توانیوێتی تاقیکردنەوەی قۆناغی شەشی ئامادەی لای ئەوان بۆ علمی و بۆ ئەدەبی بۆ خولی یەکەم ئەنجام بدا کە ئێمە پێشتر تاوامان کردو. من لێرە شەو پیرۆزبایەوان لێکم بە هیوای و پرۆسەکەیان سەرکەوتوو بێ. بەڵام ئەمە دۆخی کۆرۆنا، دۆخی کۆرۆنا کاریگەری لەسەر پرۆسەی پەروەردە کردووە، کاریگەری لەسەر پرۆسەی خوێندنی باڵاش کردووە. بەڵام ئەوی کە ممکنە ئێمە هەموو لایەکمان هەوڵ بدەین چارەنووسی خوێندنی قوتابیان و خوێندکاران لە کوردستان دیاریکەین و هەروەها سەلامەتیشیان پارێزراو بێ. ئەوەی لەسەر حکومەتی هەرێمی کوردستانە ئەرکە ئەوەیە کە ئێمە خوێندنمان پێ گرنگە بەڕاستی، بەڵام سەلامەتی قوتابیانمان پێ گرنگترێکە لەسەر ئەو بنەمایە بڕیارە دەین. پاشان دۆخی تەندروستی، ڕای پزیشکانی پسپۆر، ئەوانەی کە شارەزان لە بواری پەتازانی، ئەمانە گرنگە. ئێمە هەموو ئەوانە لە بەرمەبنای ئەو ئامارانەی کە وەزارەتی تەندروستی حکومەتی هەرێمی کوردستان پێشکەشێکا کە ئێمە لە چ دۆخێکاین لە دوسی هەفتێ ڕابرد و دۆخمان چۆن بووە، معدلی وەفایات لە کوردستانە چۆنە، هەموو ئەمانە بنە بنەمای ئەوەی کە ئێمە بتوانین بڕیارێک دروست بکەین کە بڕیارەکە ئەولەویەتی پاراستنی مامۆستایان و مامۆستایانی میلاک و مامۆستایانی وانەبێژ لە کەرتی پەروەردە هەروە قوتابیان و خوێندکاران بێت. هیچ بڕیارێک نەدراوە. ئەنجومەنی وەزیران بڕیارەدا لەسەر دەستپێکی ساڵی نوێی خوێندن، ئەوانەی کە ئێمە پێشکەشمان کردووە لە وەزارەتی پەروەردە، لە وەزارەتی خوێندنی باڵا، تەنها پێشنیارە مقترەحە لەبەرەوەی دەوڵەتان لەسەر ئەم پرسەکەوە بنەوە و لەناو ئەنجومەنی وەزیرانەکانیان یان ژووری ئۆپەراسیۆنیان هەیە بۆ تاوتوێکردن و تەقیمکردنی و بابەتانە ئینجا بڕیارە دەن. و نمونەش زۆرە، یعنی نوع شێواز نمونە هەیە بۆی کە لە دەوڵەتان بڕیار لەسەدراوە. هەندێک دەوڵەت هەیە بڕیاریاندا دەستکەنەوە بە خوێندن بە شێوازی ڕووبەڕوو لەناو پۆلا، بەڵام ئەمانە تۆزێک نموزەجیان تا ڕادەیەک زۆر نییە. هەندێک دەوڵەت بڕیاریاوە خوێندن لە ڕێگەی ئۆنلاین و لە ڕێگەی تەلەفیزۆن بێ، هەندێک دەوڵەت بڕیاریانداوە خوێندن لە ڕێگەی سیستمی ئاوێتە بێ، واتە چەند ڕۆژێک لەناو پۆل و هەروەها چەند ڕۆژێکیش بە شێوازی ئەلکترۆنی. هەندێک دەوڵەت بڕیاریانداوە تا ئێستا هەر شێوازەکە بەس بە شێوازی ئەلکترۆنی بێ. ئەم جۆرانە جۆری زۆرن لە عالەم کە ئێستا باون، بەڵام ئێمە وەکو حکومەتی هەرێمی کوردستان لە کۆبوونەوەی ئەنجومەنی وەزیران بڕیار لەسەرەوە دەین کەی دەرگای قوتابخانەکانە کرێتەوە و بە چ شێوازێک ئەکرێتەوە. ئایا پێویستە بۆ هەمووی بکەینەوە؟ ئایا پێویستمان بۆەوە نابێ بە قۆناغبەندیەکی بکەینەوە جارێ؟ و ئایا پێویستیشە لە کاتی خۆیان بکرێتەوە دەرگای قوتابخانەکان؟ و چۆن ساڵنامەی خوێندنی خۆمان تەنزیم بکەینەوە ئەگەر هات و بۆ ماوەیەک دەرگای قوتابخانەکانمان دواخست؟ چۆن بتوانین سود لەو پشوانە وەربگرین کە ساڵانە لەناو ساڵنامەی حکومەتی هەرێمی کوردستانە هەیە و وەزارەتی پەروەردە دەتوانێت لێی سوودمەند بێت؟ ئێوە ئەگەر باگەرێکی زۆر خوێندن بکرێت بۆ ئۆنلاین، ئامادەکاریتان کردووە؟ ئەگەر ئامادەکاریتان کردووە، ئامادەکاریەکانتان چییە؟ ئێمە لە ساڵی خوێندنی 2019-2020 ئامادەکاریمان کرد لە ماوەی 28 ڕۆژە بە هەوڵ و هیبەتی تیمێکی خۆبەخش و چەند فەرمانبەر و کارمەندێکی پسپۆری بواری ئایتی لە وەزارەت. ئێمە پلاتفۆرمی قوتابخانەی ئەلکترۆنیمان هەیە کە گەورەترین پلاتفۆرمی پەروەردەیە لەسەر ئاسی ناوچەکەش، بە هەزارەها ڤیدۆی تۆمار کراوە. ئێستا ئێمە ڤیدۆکانی قۆناغی یەکی بنەڕەتیە تا 12 ئامادەی پەیمانگاکانیش تۆمارەکەین بۆ وەرزی یەکەم. هەموو ڤیدۆکانی وەرزی دووەممان تۆمار کردووە، چونکە کاتێک کە کەرەنتینە ڕوویدا لە وەرزی دووهەمی خوێندنا بووین. ئێمە ئەو ڤیدۆیانەمان ئامادەیە، بەڵام ئێستا ڤیدۆکانی وەرزی یەکەمیش تۆمارەکەین. لە 15 حەوتەوە دەستمان پێکردووە بە تۆمارکردنی ڤیدۆکان، وەکو ئەگەرێک و ئامادە سازیەک هەر کاتێک ئەنجومەنی وەزیران یان تەقیمی وەزارەتی سەحە ڕێگەی نەدا بەکردنەوەی دەرگای قوتابخانەکان،
ئێمە دەتوانین وەکو وەزارەتی پەروەردە بڵێم پلتفۆرمێکی ئەلیکترۆنیمان لەبەردەستە کە ئێمە بۆ ساڵی خوێندنی 2019-2020 زۆر سپاسی کۆمپانیاکانی ئینتەرنێت دەکەین کە ئەو وێبسایتەی ئێمەیان و پلتفۆرمی ئێمەیان فری کرد و ئەوە هەنگاوێکی باش بوو بە هاوکاری جەنابی وەزیری گواستنەوە کاگانۆ کە جێگەی دەستخۆشیە و ئەوەی ئێمە حازرە ئێمە لە ڕووی خوێندنی ئەلیکترۆنیەوە پلتفۆرمێکمان حازرە و پێرە شەویشت کۆبوونەوەیەکمان لەگەڵ ئەو ستافە تەکنیکیە کردووە بۆیە بتوانین ئەپلیکیشنێک بۆ سیستمی ئەندروید بۆ سیستمی iOS و هەروەها بۆ سیستمی ویندۆزیش دروست بکەین ئەو ئەپلیکیشنە ئۆفلاین بێ واتە ئەوەی لە وێبسایت لە پلتفۆرمەکە هەیە تەنها یەکجار پێویستت بەوە هەبێ کە ئینتەرنێت بەکاربێنی بۆ داگرتن بۆ داونلۆدکردنی ئەو وانەیە کە قوتابیەکە دەوێگە قوتابیە خۆناغی سێبێ ئێستا ئەوانەی گەشە پێدەری ئەو ئەپلیکیشنەن لەلای ئێمە خەریکی دروستکردنیەوە ئەپلیکیشنەن نازانم ماوەکەی تا چەند تەواو ئێمە دامان ناوە لە ماوەی 20 ڕۆژ بەڵام ئەوەش پەیوەندی هەیە بە موافقەتی ئەپ ستۆر و هەروەها گۆگڵ ستۆر چونکە ئەوانە داونلۆد دەبێ دەمانەوێت ئەوەش بەردە